سڵاو هاوڕێیان دابان ئەمینتان لەگەڵ channel سڵاو هاوڕێیان دابان ئەمینتان لەگەڵ channel دابان universe م لەو ڤیدیۆیە وەکو teaser باسی نەکشتان بۆ دەکەم سەفرێکم لە پێشە ئەتا ئێستا نەمکردیە یانیش کردیتم کاتی ڤیدیۆی upload دەکەم دامناوە زۆرترین review ی زۆرترین شت بکەم کە دەیبینم و وەک vlog تەسویر بکەم و ڕای خۆمتان پێ بڵێم و ڕۆژانە کە چیم کردووە یان چ شتێک بە بەرچاوم کەوتووە چ شتێک زۆر سەیر بۆ چ شتێک تایبەت بۆ چ شتێک مەسەلەن attention و تەرکیزی ڕاکێشاوم حەزم لێیە لەگەڵ ئێوە share ی بکەم ئێوەش بیبینن ئەگەر حەزتان لێیە لە comment بۆم بنووسن دایبنێم یان نا upload ی کەم و هەمان کاتیشدا هەمووی بە یەک جای دابنێم ڤیدیۆیەکی چەند سەعاتی یان بیکەمە چەند حەڵقەیەک یان هەر حەڵقەی باسی شتێک بکەم چۆنتان حەز لێیە حەڵقەکان ڕۆژانە دابنێم هەفتانە دابنێم یان هەفتەی دوو حەڵقە دابنێم ئەو ڕای ئەو شتانە هەمووی بۆ من گرینگە بۆیە بڕیارم دا ڤیدیۆیەکان زۆر بە تایبەت بی زۆر بە جیاوازی بتوانم و هەوڵ بدەم edit ی بکەم لە هەمان کاتیشدا شتی زۆر زۆر خۆش و سێر و سەمەرەتان بۆ دادنێم و ڕای خۆمتان پێ دەڵێم لەو experience ەی کە دەیبینم لە خلالی ئەو چەند ڕۆژەی کە لە دەرەوەی وڵاتم کە سەردانی کۆمەڵە شوێنێک و کۆمەڵە شارێک و وڵاتێک دەکەم کە چی شتێکم بینیوە چ شتێک بە تەواوەتی تەرکیز ڕاکێشام لەو دەقەی لە مەتار هەتا ئەو دەقەی کە دەگەڕێمەوە بۆیە لایکی ڤیدیۆیەکە لەبیر مەکەن و هەروا subscribe ی channel ەکە لەبیر مەکەن بۆی ئەو شتانەتان لەدەست نەچێ و لە پێش چاوتان بی و کە upload م کرد زەنگوڵەکەش دابگیرسێنن بۆی یەکسەر کە upload م کرد بێتە سەر notification ی مۆبایلەکانتان و یەکسەر بتوانن سەیری بکەن و ئەو شتانەی کە پێتان خۆشە لایکی بکەن ئەو شتانەی کە پێتان خۆش نییە یان پێتان خراپە دەتوان لە comment ڕەخنەمان لێ بگرن و بۆی باشتری کەین و جوانتری بکەین و و بەردەوام بم لەگەڵتان دابان ئەمینتان لەگەڵ بوو لە channel ی دابانس universe م خواتان لەگەڵ.